بەرەزان لە هەردەگە بینەر و بیسەری هەواڵەکانی تیشکتیوی نیوامان شادی و سەرکەوتنتانە لەگەڵمان من بۆ هەواڵەکانی ئەمڕۆ چوارشەمە 31 جوازەردان. ڕاگەیەندراوی دەفتەری سیاسی حزبی دیموکرات سەبارەت بە ڕەفتاری سەرەڕۆیانە و گرتن و زیندانیکردنی هاونیشتمانیان. کۆچی دوایی هاوسەری شەهیدێک حزبی دیموکرات لە سەقز. دەست بەسەرکرانی مامۆستایەکی خەڵکی شاری پیرانشار. نالەبەربوونی تەندروستی کۆڵبەرێکی کورد لە نەخۆشخانەی شاری سنا. دەفتەری سیاسی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە ڕاگەیەندراوێکدا ڕەفتاری سەرەڕۆیانە و گرتن و زیندانیکردنی هاونیشتمانیان محکوم دەکات. دەقی ڕاگەیەندراوەکە بەم چەشنەیە. ڕاگەیەندراوی دەفتەری سیاسی حزبی دیموکراتی کوردستانی ئێران هاونیشتمانیانی بەڕێز کۆمەڵانی خۆڕاگری خەڵکی کوردستان، کۆڕ و کۆمەڵە بەشەر دۆستەکان، ڕژیمی کۆماری ئیسلامی ئێران لە ئێستادا زیاتر لە هەموو کاتێک لە نێو گێژاوی قەیرانگەلی جۆراوجۆری ناوخۆیی و ناوچەییدا گیری کردووە. ئەو قەیرانانەی کە ئاکامی سیاسەت و جیهانبینی دواکەوتووانە لەسەر بنەمای ئیدۆلۆژی ویلایەتی فەقیهی لە سەرەتاوە دەستی پێکردو ڕۆژ بە ڕۆژ زیاتر کەڵەکە بوونەوە، تا ئەمڕۆکە بوونەتە کێشەیەکی گەورە بۆ خەڵکی ئێران و ناوچەکە، بە جۆرێکە خۆڕزگارکردنی ڕژیم لە چنگ ئەو قەیرانانە ئەگەر نامومکن نەبێ یەکجار زۆر بەزەحمەتە. لەو ماوەیەدا کۆماری ئیسلامی بۆ بەلاڕێدابردنی بیرووڕای گشتی و ڕاکێشانی سەرنجی خەڵک بەتایبەت گەلانی ئێران بۆ سەر پرسە لاوکیەکان و دوورخستنەوەیان لە کێشە ناوخۆییەکانی خوڵقاوی دەستی ڕژیم، پێکهێنانی هەندێک سیناریۆ یان ڕوودانی هەندێک ڕووداوی وەک دەرفەت خۆستەتەوە تا ناتەبایی و ناکامیەکانی خەڵک بخاتە ئەستۆی دوژمنانی دەستکردی دەرەکی و خەڵک بترسێنێ لەوەی کە ئێستا کاتی دەربڕینی ناڕەزایەتی لە ڕژیم و قەیرانە لە ئەژمار نەهاتووەکانی خەڵک نییە، بەڵکو کاتی یەکگرتووی لە بەرامبەر دوژمنانی ئیسلام و ئێراندایە. هەر لەو ڕاستایەشدا توندوتیژی، سەرکوت و زیندانیکردنی چالاکانی سیاسی، جیابیرانی وڵات بەتایبەت نەتەوە ماف پێشێلکراوەکان و کەمینە ئاینیەکان بە ناوی بەکرێگیراوانی دوژمنی دەرەکی و هەتا دوایی زیاتر پەرەپێداوە. ڕووداوەکانی ڕۆژی چوارشەمە ڕێکەوتی 17 جوەزەردانی 96 هەتاوی بەرامبەر بە حوتی ژوەنی 2017 زایینی تاران و تەقەکردن لە قەبری خومەینی و مەجلیسی شورای ئیسلامی ئێرانیش بیانوویەکی دڵخواز و هەلێک بوو کە ڕژیم قۆستیەوە بۆ ئەوەی کردەوە تێرۆریستیەکانی خۆی پەردەپۆش بکە و لە هەمان کاتدا گوشار بۆ سەر دژبەران و ڕەخنەگرانی نێوخۆیی لەژێر ناوی بەرهەڵستکاری لەگەڵ تونڕەوی زیاتر و پەرەگرتووتر بکە. ئەوەش لە حاڵێکدایە کە خۆی یەکێک لە سەرەکیترین دامەزرێنەران و یارمەتیدەرانی تاقمە تەرۆریستیەکانە لە ناوچەدا. لە ڕەوتی درێژەدان بەم گوشارهێنانە لە ماوەی دوو حەوتودا سەدان کەس لە خەڵک بەتایبەت لە کوردستان و ناوچەکانی شوێنی نیشتەجێبوونی نەتەوە بندەستەکان بە تۆمەتی سەلەفی و تونڕەوبوون دەستگیر و زیندانی کردوون کە زۆربەیان لە تۆمەتی وەپاڵدراو بەدوورن. هەموو خەڵکی ئێران و تەنانەت لە ئاستی جیهانی و ناوچەیش زۆر چاک دەزانن و ئاگادارن کە بزووتنەوەی نەتەوەی کورد لە کوردستانی ڕۆژهەڵات سیمایەکی پێشکەوتن خوازانە و سێکۆلاری هەیە و دژی هەر جۆرە کردەوەیەکی تێرۆریستی بووە و دەبێ. کۆماری ئیسلامی هەر چەندیش هەوڵ بدا ناتوانێ ئەو سیما و ڕووالەتە گەشاوەی بزووتنەوەی کورد خەوشدار بکات. ئێمە وێڕای مەحکومکردنی ڕەفتاری سەرەڕۆیانە و گرتن و زیندانیکردنی هاونیشتمانیان داوا لە کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین هەڵوێستی شیاوی خۆیان دشت بەم سیاسەت و کردەوانی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران دەرببڕن و ڕێگا نەدەندام و دەستگا سەرکوتکەرەکانی ڕژیم لە بێدەنگی خەڵک و بیرووڕای گشتیدا دەستیان لە خوڵقاندنی تاوان و گرتن و زیندانیکردنی هاونیشتمانیان هەروە ئاوەڵا بێ. هەروەها داوا لە کۆڕ و کۆمەڵە بەشەر دۆستەکان و لایەنگرانی مافی مرۆڤ دەکەین بە چاوی ئاوەڵاوە بڕواننا ئەو پیلانەی ڕژیم دژ بە هاونیشتمانیان و لە ڕێگای جۆراوجۆرەوە بەر بە ڕەفتاری دژەگەلی کۆماری ئیسلامی بگرن. حزبی دیموکراتی کوردستانی ئێران، دەفتەری سیاسی 30 جوەزەردانی 1396 هەتاوی بەرامبەر لەگەڵ 20 ژوەنی 2017 زاینی. هاوسەری شەهیدێک حزبی دیموکراتی کوردستانی ئێران و ئەندام حزبی دیموکرات لە تەمەن 83 ساڵیدا کۆچی دوایی کرد.
بدعا امین پور هاوسری شهید آغا علی سلطان پنا روشی شمر رکوتی بیستو حوتی زوزردانی 1396 هتاوی لاشاری سخز لتمنی 83 سالی دا کوچی دوائی کرد. بدعا خانمی امین پور لسالی 1313 هتاوی لآوائی در زیارتی سرو سر بسرشیوی سخز لنیوب نمالیشی نشتیمان پرورد از چاوی بدنیا حالینا. لدوائی پیکنانی جیانی هاوبش لگل شهید علی سلطان پنا دروات آوائی تالجارو دوائی چند سال جیان لوی بمال و درون آوائی دا گاگاو لویش و مالیان بردکات بو آوائی حاجی ول. سالی 1357 هتاوی بمال و دیان شاری سخز. دوائی هرشی سپای خمینی بو سر شاری سخز دیسان و دگریت نو بو نوسی سرشیو. سالی 1364 هتاوی هاو سرکی لرزکانی حزب دموکراتی کردستانی ایران در شهید بیتو باری قرسی پرورده کردن و جیانی مندالکانی دا کویت استو. بدیع خانم بو پری لخو بردوی و شان دا تجیر ام بار قرسو همو مندالکانی گورده کد. لده 67 هتاوی دا مالی نوبرو لحاجی اولو در زیارت شوینی حسانو و حوانوی پیشمرگکانی حزب دموکراتی کردستانی ایران بوا. بدیع خانم چندین جار اکویت جیر گوشارو لپرسینوی هزد داگیر کرو سرکوت کرکانی کردستان. بلان بوستات یکیش آماده نابید لبرانبر ظلم و زور یکانی رژیم داد چوک داب داد. بدیع خانم شیرجنی که نشتیمان پروری کرد بو که تا دواساتکانی جیانی همو آواتی و دیهاتنی آمانجکانی هاوسری شهیدی بو که نشتیمانکی لجیر چپوکی داگیر کران رزگاری بیتو لکردستانی که آزاد دا مندال دور ولاتکانی لآمیز بگرید. بداخوا مرگ مودای و دیهاتنی ام آواتی پیان دو دلگورکی للیدان کود. هاوسری بدیع خانمی امین پور واتر شهید علی سلطان پنا لسالی 1310 هتاوی لآوائی رنگ ریجان سربناوسی سرشیوی سخز لنیوب نمالیشی نشتیمان پرورده لدائیگ بو. پاشال گیرسانی شورش چکی دا کوکی لکرامتی نتوکی لشان کردو و کادرکی لوشاول لحیزی شهید عزیز یوسفی ارکو چالاکی پیش مرگانکانی بره او برد. مخابن ریکوتی پازده گلاویجی سالی 64 لنزیگ گوندی بایری سرشیو کوت بر پلاماری نیارانی حزبو دریجه ریگاکی به هاوریو هاوسنگرانی سپارد. لدرجه داز بسر کردنی هاولاتیانی کرد للان ناوند امنیتی کن ما مستایی که اینی خلقی شاری پیرانشار سر به پارزگی ورمی داز بسر کرد. ایواره روژی سرشمه سی جوزدن هز اطلاعاتی کن یک گل ما مستای نسراوکنی شاری پیرانشاری اندس بسر کرد. حوالری کرد به لشاری پیرانشار شناسی او ما مستای کردی با عبدالکریم ازرین پیشنویجی مزگوتی هجرت را گیندوه. سرچاوه که اگادر لو باره و به حوالنری کرد بایرا گیان، هز اطلاعات یکم پشت اسبسر کردنی او ماموستا کرده، چونه تا مالی نوبراو هنده کرسه شخصی ماموستا عبدالکریم یا نگل خویان بردوه. باوته سرچاوه که اگادر هز اطلاعات یکم پشت گواسنوی او ماموستا کرده بو گرتوخانه شهری ورمه، بو تواو کردنی کاری لکولینوی او ماموستا کرده بنه مالی نوبراویان اگادر کرده تواه. نزدیکانی او ماموستا کرده حکاری دست بسر کردنی ماموستا عبدالکریمیان بو کردنوی خویندنگی زانست این یکانی سعید نورسی لشاری پیرانشار گراندوه. ماوی یک پیش استاش لقی نوی دادگای تایبت بر روحانیتی شاری توریز ماموستا محمد خزنجاد پیش نجی گوندی ناچید سر به شاری بوکانیان به پازه منگ زندانی تعزیری و 4 سال زندانی تعلیقی محکوم کرد. دادگای تایبتی روحانیتی توریز با تومتی کردنوی خویندنگا زانست این یکان پروپاگنده دجی نظام رخنگرتن لکردوکانی برپرسانی حکومتی دا کوکی کردن لمافی کولبران او حکمی بو او ماموستا کرده بریوتاوا. کولبره کی کرد بخوی پیرانگیشنی کادر درمانکانی نخوشخان شاری سنا بارودوخی زستهی نالباره. کولبره کی کرد بناوی نوشیروان رضایی خلقی گوندی هیلیز آوای مریوان لان خوشخانه شهرسنه لباردوخه کی نالباری جستهی دایا. باوته یک گلن زیکانی او کولبره کرده کم ترخمی برپرسانی نخوشخانه شهرسنه به نسبت چار سرکدنی پزشکی او کولبره کرده با تهوی نالباری باردوخی تندرستی نابراو. او کولبره کرده پش بریندربونی با های تقینوی مینو با های سختی برینکه و بو نخوشخانه شهری سنه گزره و حتا استا پزشکانی او نخوشخانه لچار سرکدنی نوشیروان خویان بواردوه. روژی 27 جوزردن
کلبره کی کرد لنزیک سنوری دورانی شهر مریوان به های تقینوی من قلاپی لاقی بریندار بوا. نبونی هلی کاری بیکاری و مایپوج بونی یککانی برهمهنان لوهو کارانه که هاولاتیانی کرد به تایبتی تویجی کمدهاتی کمالگای کردستان رو لپیشه مترسیداری کلبری دکن. شارکانی سقز، جوان رو سردشت، بانه، ورمه، پاوه و مریوان لو شارانن که جمارگ لحاولاتیان لو رگای و بجوی جیانیان دابینده کند. پرسی سر بخوایی هرمی کردستان ریبری رژیمی ایرانی بدن که نو نو براو بفرمید جایتی خوایی لگل او پرسه نشتمانی کردستان در بری. با پی راپورت بلاو کراوکان دوی سردانی حیدر العبادی سروک وزیرانی عراق بو ایرانو. دیدار لگل خامنه‌ای رهبری رژیم ایران علی خامنه‌ای د جایتی خو لگل پرسی سر بخوی کردستان به فرمی در بریوا خامنه‌ای ل دانشتن لگل عبادی با سیلو کلک متمانه به امریکا مکنو هر وها امریکای به تو مدبرکر ک دجی سر بخوی شناسو یک پارچه ای عراق هر وها امسانی خامنه‌ای پاشو دیت ک حیدر عبادی سر وزیران عراق با سیلو کردبو سر بخوی مافی به املاولای هر نتو یک یک لوان کردو یم دجی سر بخوی نین رهبری رژیم ایران به فرمی باسی لو کرد وکا لگل جابونوی کردستان نیو دجایتی خوی لگل او پرسد در بریوا. همقصانه خامنهی لکات یک دایک فواد معصوم سرکوماری ایراق روژی سی شمل لوتویج لگل کانالی تلویزیونی روداو هر جور افشاری رژیم ایران با بریاردن به جگه ایراقی رد کردوا. پرسی سر بخوی کردستانی باشور و دیاری کردنی روژی رفراندوم با پرسی سر بخوی لیکم منگی ورزی پاییزی امسال داله لیا حکومتی هرمی کردستانوا دشکردوی چند ولاتی دروسی لیکو توکل نیویان دا درایت یکانی کماری اسلامی لهموان زخترن. لارا پرسی یک دا که پیمانگای دیموکراسی نشتمانی امریکایی انجامی داو پرسیاری اوا لبجدار بوان کراوکا پیویست کردستان بشیوی استای بمینه توی یا خود ببیت دولت کی سر بخو. با پی انجامی را پرسی یکا نو شش لصادی بجدار بوان دیانهوی باشوری کردستان لعراق جا بیتو ببیت دولت کی سر بخو. اول در یکانی هریمی کردستان روژی چوارشمه ریکوتی حفده جوازردن لراپورت اگده بلایوین کرده و که برپرسانی هریمی کردستانی باشور لکوبونو اگده بسرپرستی مسعود بارزانی سروکی هریمی کردستان لسر پرسی سر بخویی گفتوگویان کردوا. دزگای قضای رژیم اسلامی ایران دو هاولاتی کردی به تومتی پیوانی دار به ماده سرکر اعدام کرد. ماوی 25 روش پیش برپرسانی زندانی شهرکانی مینابو مراغا حکمی اعدامی دو هاولاتی کردیان جبجه کرد. روژی هینی پنجی جوزردن هاولاتی که کردی خلقی شهری مکو سر به پارزگای ورمه به نوی فخردین روشنی تمن 34 سال به تومتی پیوندی در به مده سرکر لسه دارد را. او هاولاتی اعدام کراوه کرده لسال 91 هتاوی دست بسرو لوکاتوه لزندانی شهری مراغا را گیراوه. هلو پیوندیه دا روژی دواتر و تا روژی شمه ششی جوزردن هاولاتیه کی شهری ورمه لزندانی میناب اعدام کرا. شناسی او هاولاتیه کرده با افشار بیگلو تمن 30 سال را گیندراو رکراوی مافی مرووی ایران لو باره و بلاوی کردو تا افشار بیگلو با تومتی هلگرتنی 2.7 کیلو گرم ماده سرکر لجوری تریاکو شیشه لسال 90 هتاوی لدادگای میناب حکمی اعدامی بسرده سپاوو یکم روژی منگی رمزانی او سال او حکم جبجه کراوا. ایران پش ولاتی چین با دو همین ولاتی جیهان با اجمال دید لعدام کردنی ها ولاتیانی خوی. پیشتر عصیمه جهانگیر ریپورتری تایبتی رکخراوی نتوی گرتوی کن با کاروباری مافی مروو لعران نگرانی خوی لهم بر اعدام کردنی ها ولاتیانی لعران در بری بو. برزان به یارمتی او کارانم لستوی حوالکان تشکه و حوالکان من پیشکش کردن. تا بیگشنوی که دیکه هر شد.